بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين حق حمده والصلاة والسلام على أشرف المرسلين، سيدنا ونبينا ومولانا ومقتدانا محمد وعلى آله وصحبه أجمعين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم اهديني واهدي بي مسلمان خشيستان، خشكان براني إيمان دار هو دار مخار رب العالمين عیباادەت و تااعات و زیکر و ف و و چاکەکاری ئەو مانگە پیرۆزەمان بە قسمت بکات و ئێمەش بکادێکێک لە بەندەکان کە لە ڕۆژی قیامەتدالیێمان ڕازی دەبێت و دەمان خاتە ژێر ڕەحمە و بەرەکەتی خۆی. خۆشەویستان ئیماندارن بە یارمەتی خوار بولعاەمین لێدوانێکی لۆژێکی لە سەر باابی زەوازی دایک عیش ز ڕرححمەتی خی لەسەر بێ دەکەین. ڕۆژگاری ئەو ڕۆدا پرسیارێکی 1جار زۆر لەو بابە لەناو خەکدا لەناو مشتی خەکدا دێت و دەچیت کە ئایا داکە عیشە ز ڕحمەتی خۆ لەسەر بێتەەنێکی زۆر بچوب بوو و منداڵ بووەوا گەمەی بە لە عابەکانی خۆی کردووە و لەناو منداڵاندا بوو ئەو کاتی کە پیغەمبری خاست لە الله و عليهی هووسلم تەمەنی 52 سال بوو بێ کە گواست بێتەوە یان خود ئەوە شتێک و و وەکو ئەفسانەیە کەو هیچ ئەسلو ئەساسێکی بۆ نییە. بێگومان بۆ ئەو بابەتە باش وایەشیکردنەوەک لەسەر ژیانی پێغمەری خوا بدەین سەڵ الله و عليهلی هیووسلم لە ئەو کاتیکە یەکەم خێزانی پێکێنا. بێ باوەڕان وەها دەڵێن پێغمبەری خوصل الله و ع عليه هیوسلم گوایە کەسێکی شەوانی بوو بێ، بۆیە یااز دەدانە خێزانی پێێکێناون بەڵام، ئەمن لێرە بەر لەوەی کە داخلی سەرباابەتی داکە عیشەی بم ئەو بابەتەشی بکەینەوە تا ئەاندازێک لدوانێکی لەسەر بکەین. پێغمبری خواصلڵ اللله عليه هیوسلم ئەو کاتی کە یەکەم خێزانی پێکەنا 25 سال تەمەنی بوو. کێشی بە هاوسری خۆی خواست بێوەژنیە کە دوو جار شوی کرد بوو ئەو جارری پێغمبەری خۆصل الله و عليهلی هیوسلم بە عینوانی خێزانی خۆی گواستیەوە. ئەو ئافرەتەش کە بێوەژم بوو تەمەنی چەند بوو، دایکه خدیجه دایکه ایماندارانه رضا رحمتي خو اله سره به 38 سال بو واته پیغمبري خوا صلى الله عليه وسلم اگر حزي لن مایل جنسي هبايو بابتي افرت وکو بے باوران باز لیدکن او ها حزي بوایا او کاتي افرت شي تمن بسكتر له خو دخواست و افرت جگدار زور ګونک خو ان عرض دکت بو پیغمبري خوا صلى الله عليه وسلم پیغمبري خوا صلى الله عليه وسلم حتا کو تمن شي تب ٠ ساڵ ای خدیجە وفاتی رد تەمەنی بب٥ ساڵ ی افرتیننوجێای سەرنج مانەمبەر خەلکانی بێباوەڕ ێدەڵێن مەیلی شاهوانی زۆربووە حەی لە ئافرەت سەرجەیبووولاللەهەو تەمەنی گەنجەتی ڕشت هێشتا نەسو داواکاری ئافرەتێک کە هەر بێوەژن نەبێ هەر هیچ ئافرەتێکی دیکەی نەخواست بێوەژنێک کە دوای دوزار مێردی کرد بۆ بێوەژن کەوت بوو ئەوزاری پێغمبری خوااست لە الله معالی هیووسلم هەتا کۆتایی تەمەنیشی لەگەڵ ئەوتاق ئافرەتە مایەوە وە خوو ژیانی ئاسایی خۆی کەوا تا، او قوناغې کې پیغمبري خاص صلى الله عليه وسلم دکوي قوناغې چې پیغمبراتیا پیوندې به پیغمبراتیا او رسالت رب العالمین وه یا بویا او دا خوازیانه شکه څوله دکې هموي دوی او کې پیغمبري خاص صلى الله عليه وسلم دکوي تا سر و 80 50 ساله بویا هرلا 80 50 ساله د پیغمبري خاص صلى الله عليه وسلم ک تاې ک خدیجه وفاتې دکات حضرت سعودي کچی زومعای دێنیت، حەزی سەدا لەو کاتی تەمەنی چەند دەبێت کە پێغمبەری خوادەیهێنی، سەڵ الله عليه وسلم تەمەنی ش و پێ ساڵ لە خۆشەویستان. یعنی پێغمبری خوااست الله و عليه هیوسلم هشتا ناسی بۆ داواکاری ئافرەتێک کەو ئافرەتە تەمەنی لە خوارەوەی خۆی بێت وە هەروەها حەزەتی سەودەش کێ بوو حەزەتی سەدە ئافرەتێکی بێوەژم بوو. کە مردی بە ئامۆزاایەکەی خۆی کرد بۆ هەردووان ایمانیان هێنا و لە سەفەرەکەی خۆی دا و مێردەکەی کەەوەفاتی فرەرمو و پێشوکی بێتتەومەکە ئەو ئافرە بە تاقی تەنیا مایەوە بە بێوەژنی مایەوە پیغمبری خوا صلی الله علیه و سلم کترسی او یحب ک خزمکانی اذیت بدن به باورکان که همو خزمکانی کافر بن ترسی او یحب ک اذیت بدن ازاری بدن توشی کفر بکن پنا به خوا رب العالمین بویا حزته سعودی لو ایشو ازارا او افریته رزگار کردو و بعنوانی ها سر خوی افریته کی 65 ساله خواست کواته پیغمبري خوا صلی الله علیه و سلم اگر مېلی تنسيهب وای خو ندبا

صلی الله علیه وسلم حضرت حفصه حضرت حضرت جویرا حضرت صفیه هم وی اوانه او افرتانه ک پیغمبر خوا خواسون صلی الله علیه وسلم همي بیوژن بونه ول سر و 850 ساله دا همي خواستون بو چونگی لە پاش ئەوی کە تەمەنی پێغمبی خواصل الله و عليه هیووسلم گەیشت 50 ساله و کۆچی کرد لە مەکەڕەبوو مەدینە و بناغی حکوومەتتی ئیسلامی دامزرا و شەڕەکانی بێباوەڕان ڕیان کردە کۆمەلگای مسلمانان و ئێش و عزیت و ئازاری بێباوەڕان لەسەر مسلماناندا زۆری کرد هەرگەل و هۆ زێک دەهات بەسەر ئماندارانی دادەدان و شەڕیان پێدەفرۆشت پێغمبەری خواصل الله و عليه هیوسلم. بە هۆی مارەکردنی ئافرەتێک لەو قەوم و هۆزەی کە شەڕی لەگەڵ بوو وای لێدەکرد کە ئەو قەڵمە ئیمان بێنن واز لە شە بێنن و بە هزاران خەڵک هۆی مارەکردنی ئافرەتێک هەمووی دەبوون بە ئەهلی ئیمان و وازان لە شەر لەگەڵ پێغمبری خوا دەهێنا سەڵ الله عليهی هیوسلم. کەواتە ئەو بابەتانەی داخوازی پێغمبریی خواسەل الله عليه هیوسلم بۆ ئەو کۆمەڵە ئافرەتە زۆرانە، اخوای رب العالمین بویدان ابو امر فرماني خوای پر ور دیگر بو هیڅ به وستی خو نه بو او پیغمبري خو صلی الله علیه وسلم بل او حکمتانی ک خوینی خلکان رجری بو یا حوسراتی لگل او افراتانه د انجام داوه ک هر هم شیان بی وژن بونه تنیا افرتک د مینتو ک دایکه عائشه رضاو رحمتي خو اله سر بیت دایکه عائشه رضاو رحمتي خو اله سر بیت ثمنیکی او کول صحیح بخاری دا د فرمی ده فرميته زوځانی رسول الله صلى الله عليه وسلم ل 60 سنینا و بنابي وانا بنت 9 سنینا ده فرميله 6 سالي دا خوا ذکر دم ولا نو سالي منی گوستو بلهم او 6 سالي او 9 سالي به معنا هيكيا ولا پيش هموشته کیږده ام ځانین ک پیغمبري خوا صلى الله عليه وسلم اویک د دا عائشه ماکر دوا و د خوا ذکر دوا به وستی خو ی اراده محض خو نه بو بلک امر او امر فرمانی خو پروردگار بو الهام باری تعالی بو او پیغمبر خوا صلی الله علیه وسلم هر و کچون له صحیح بخاری دا لا حدیث 6895 دا د عائشه رضی الله عنها له سبب من د جریته و کده فرمی پیغمبر خوا صلی الله علیه وسلم پی کو تو اريد المنام مرتين ای عائشه دوزر جار لخون دا توم بنشان درا أرى أنك في سرقة من حرير أتوم بني لبارتي كي دابوي حزتي جبرائيل واتا بنشان مني دا. وفرمي حزتي جبرائيل هذه امرأتك فكشف عنها أو خزاني تويا أو حرير أو أو أوريش ميلة سر لابدا بيبيني فإذا هي أنتي كتاون او أوريش مكم لادا كتاون بيكود او آفرة توبو اي عائشه رضا رحمة الله عليها سلبي بيغمبري خواش بي صلى الله عليه وسلم او كاتي كخونا كم بيني لخوها صامو امنيش غوتم ان يكو هذا من عند الله يمضيه اگر اول لا يخوي رب العالمين او بوبي او خونا او خوي او خوني خوي بزيد گينتو لا حقيقه لا راسيدات اوها رودادات وحزتي جبرائيل يشبي فرمو إن هذه زوجتك في الدنيا والآخرة أي بيغمبر صلى الله عليه وسلم أو آفرتك دايك عائشة أو خيامت دا جابو يلير دابو ما درد دا كويتك بيغمبر صلى الله عليه وسلم بأمر بإلهامي إخوة رب العالمين بوى ك حزتي عائشة رضا رحمتي رحمت خواهي لسر دا خوازي کردو و بانواني هاو سري خواهي خوش ويستان آية تەمەنی دایککەیش ڕزااو و رححمەتی خۆی لەسەر بێ کە دەڵێن نۆ سالالان بووە ئایا ن ساالانێک وەکو ئەو ئافرەتی کە لە کووردەواری خۆماندا بە نۆ ساڵان بە دەردەکەوی کە تەەنێکی نۆساڵەی و تقریبن هەرەکاری هەیە نەخێر بەبێگومانیبی ئەو ژینگەی سەردەمی زوو کە ئەو سەردەمە پێش و ما ئەو و گررمایەکی زۆری لێ بووە و خەکانیش، بە بێگوومانی ئا ئەوان لە بەرچاووو کە داکە عیشە ڕز ورححمەت خوی لە سەر بێ بەژن و باڵایی پێگەشتووە عقل و هۆشی پێگەشتووە بۆ زەکااوتی پێگەشتووە وەکو ئافرەتێکی زۆر گەورە ووە فاممیدە و تێگەشت و وایە بۆیە ئەو ژینگەی سەردەمی پێغمبری خوااستاصلڵ الله و عليهلی هین وسلم کە دایککە ئایشەی تێدا گەورە بووە بە هۆی گەرمایەکەی،

پێشەوەی کە بشگوازترێتەوە تەمەەنێکی تەواو لێهات و پێگەشتووی هەبووە وەکو ئینسانێکی گەورە بووە و ئامادەی زەواز و هاوسەرگیری بووە و لە کتابی مەغازیدا بابوو هەەزەوااتدا لەوێدا ئیمامی بخاری بۆمان دەگەڕێتەوە کە پێغمبەری خوااصل الله و عليه هیوسلم ڕێ بە ئبن عومەر نەداوە بۆ ئەوەی کە بچی بەشداریی شەڕ بکات لە فەرمیێ، ابن عممر کە پیغمبی خوااصل الله و عليهلی هیوسلم ڕێگری لێ کردم کە لە شڕی خندەق بەشداری بکەم چوی تەمەم چاردە سال بوو. بەڵام لە شەڕی خەقدا ڕێگری لێەکردم کە بەشداریی شەڕ بکەم چونگی تەمەم ببوو بە پدە سال. واتە ئەوە پێورێککە گەورەبوون پێگەیشتن و ئینسان بوێتە ئینسانێکی تەوا و کامیل و تێگەیشت و، ئەوە ئەوتە منە نەبێت هەناڵی پێغمبی خوااست اللله و عليهلی هووسلم هیچ کەس بەشداری شەڕ بەکە دیک کە دایک ئای شەڕەز و رححمەتی خی لەسەر بێ شەڕی بەدری کردووە و هەروەها لەوەی بخاری بوومانوە دە دەکەی کە بەشداری خودی کردووە بە بێگومانین گەورەترین بەڵگەنە کە لەسەرەوەی کە دایککە ئایشە پێگەشتووە بە تەواو معنا جەستەی گەورەبوو و ئافرەتێکی تەوا و ژنێکی لێهات و و پێگەیشتوو بووەوه هەروەها، لە خای سەندا، داکە عیشە ڕە و ڕرححمەتیخوای لەسەر بێ داخوازی پێشەیەشی هەبووە واتە پێشوی کە پێغم بەی خوااصل اللله علی هیوسلم بچی بۆ داخوازی داخوازیکاریری هەبووە و جبەیری کوری مقعیممی کوریعادی یەکێک بووە لەو داخوازانە بۆ داکە عئیش. دەیخۆ ئەگەر هاتباە و داکە عیشە تەمەنی وێران نگەشت باە بۆ زەواز و هاوسەرگیری نەبایەوهها بچووکوو منداڵ و هەرزە کار بایە، اڅون دخوازیده وو چون, چون خلک انګدهاتم بو دخوازی کړدني بلې خوله کچي حکیم کده کاته پوری پیغمبري خواص صلى الله عليه وسلم دته خدمت پیغمبري خواص صلى الله عليه وسلم لدوای او کده کخدیجه ل 850 ساله د وفات دکاته فرمه يا رسول الله صلى الله عليه وسلم اگر کو اتو دخوازی بکي هم افرت هيو هم کچ هيا هم جن هيا اغر كوهر هيك لو دوانا بتبى في غمبري صلى الله عليه وسلم ده قال من افرمي كانه أوانا قالت قالت ده يكن ان شئت بكرا وان شئت ثيبا ده ابنته احب خلق الله عز وجل اليك عائشه بنت ابي بكر رضي الله عنه ده فرمي اويك بكرا ئیش کچی خۆشەویترینی خەللق لە لای خی پروەردیگار کە لە هەوو کەس خی پەروردگار خۆشتی دەوێ حەزتی ئەوبوو بەخر کچی ئەوە پێغمبەریخوااستڵ الله و عليهی هووسلم لە فەرمی ئەدی بێوەژن کێە دەفەرمێ بێوەژن سەودەت و بین و زەمعە دە فەرمیێ سەودەیە کسی زەمەاییکە بێوەژنە بەڵام ئەگەر بینیەک لەسەر فەرموودەکە پێغمبەر خوا بکەین ڵ الله عليه هیوسلم حەزتتی خەولە دەفەرمێ ککسەکە کێە دە فەرمیێ بیکرا وواتە بیکرد لە زمانی عرببیدا بە ئافرەتێک دەڵێن کە بەتەواو معنا پێگەیشت بێ بۆ ژانی هاوسری ئامادە بوو بێت و زەوازێکی پێشینەی نەکردبێت و هیچ کەس دەستی لەگەڵ تێکەل نەکرد بێت. و ئەو ئافرەتە پێدەگوتی ئافرەتێکی بکرد کە گەورەیە و پێگەشت و بۆ ژانی هاسرایەتی. و نېفرم وکړه جاریه لفرم دکدا د فرمې فم فمن البکرو پیغمبر خوا صلی الله علیه وسلم د فرمې کې او افرهته پیګشتو او افرهته که آماده زواژه ک جاني هوسرات شي لګل نکراوه کەاتتە هەر لە خودی فرمو دەکەدا بۆمان دەردەکەوکە بەژن و باڵی داکە عیش ڕەاو و رححمەتی خی لە سربێت تەواو پێگەیشت و ئامادەی زەواز بوو و ئافرەتی وها بچوک نەبووە وەکو کۆمەلگای خۆمان کە قیاس بکە بڵێ ئەتوو ئامادەی ئافرەتێکی نو سالە بەش و بدەیت بەڕاستی ئەو پرسیارێکی زۆر بێ معنا و نلەجە چونگی قیاسکردنی ئافرەتێکی پێگەیشتی و تەواو ئامادەی زەواز کە تقریبی مەزەندە دەکرێت بە ئافرەتی کوردستانی سەردەمی ئێستای مە بە ئافرەتێکی 20 سالڵانه سالان. بەتەواو معناقیاسێکی ناڕێککرد لەگەڵ ئافرەتێکی نۆساالانەی ئەو سەردەمەقیاس بکرێت. بغمبەری خوااست لە الله عليهلی هیووسلم پێی فەرموو بڕۆ بۆداخوازی من بۆ ماڵی ئەبوو بکردوە بۆ ماڵی سەش. حەزەتی خەولەکە چوو بۆ ماڵی حەزەتتی ئەوبوو بکرد پێی فرەرموو کە ئەی عمەڕوومان دەزانی چ خێر و بەەکەتێک ڕووی لە ئەو ماڵی گۆ کردووە، د ځاني خوای پروردګار سره رحمت کې به سره ګوډه رژاندو فرموي چې بو فرموي پیغمبري خوا صلى الله عليه وسلم نلارم بو کې داول له ایو بکمو دا خوازي دا کې عائشہ بکم فرموي با ابو بکر شبیت او حضرت ابو بکر شرک او, او هاي پی فرموي شکر خوای پروردګار یې انکه دو فرموي برو به پیغمبري خوا بله صلى الله عليه وسلم زنه او کوم څه من تصلح لهو تصلح لهو زنه او کوم د ګنجي بو او چونجی پیغمبر خو فرمایي تي الله عليه وسلم امنت براين له اسلام ده مادام او د برازاي برا زاي او نه بيت او پیغمبر خو صلى الله عليه وسلم به حضرت فرمو برو پي بل امنو ات براين له اسلام تصلح لي أمنو تبرين لإسلام دا وكساكي توجه من دا قنزيت بعنواني هاو سر بيغنبري صلى الله عليه وسلم كواي فرمو حزتي <applause> خولا او خبريك براكان دن بحزتي ابو بكر خوش حزت بلام حزتي ابو بكر بزي هيشتن. فرموي انتظري وخرج. حزتي خولة فرموي حزتي ابو بكر فرمي تاوران بك اي خولة شو دروا شو مالي مطعمي كري عادي. واما رومان فرموي حزتي ابو بكر ئاهد و پەیانی داوادن کە ئەوان هاتووم بۆ داخوازی کچەکەی ئێمە ئائیش ئاهد و پەیانی بە ماڵی و ناتوانین لە عهد و پەییمانی خۆی پاش گەز بێتەوە چونگی چه زاران ئاهد و پەیانی خۆی بۆ هیچ کەسە گواز لێ نەهێناوە چوو بۆ ماڵی مطمی کوڕعادی ئافرەتەکە و پێش هاتە دەرەوە و گۆتی ئەوە د دەت هەوێ کوڕەکەی ئێمە لە خشتە ببێ و بۆیننی ئیسلام ڕای بکێشی بە هۆی کچەکەی خۆتەوە بڕۆ ئێمە ککسەکەی تۆمان ناوێت. ومطعم مشهد هذا حضرت حزيت فرمية بكر في شهر قوتي بالي حزت ئەو بکر هات و فرەرمووی بڕۆ بنێرە لە دوی پێغمبری خوااصلڵ الله و عليه هی وسلم و بە خۆشحاڵی بەدڵخۆشیەوە داخوازی داکە عائشەی کردو و داکە عئیشش رای بوو و حزتی و بکریش زار وڕحمەتی خۆی لەسەر بێ شوکری خخوای پروردگاری کرد لەسەر ئەوداخوازیە بوو چونی تەمەنەکەی بڕاستی گونجاو بوو پێگەشتو بوو خۆ ئەگەر هات با و دایککە عیش ڕززار وڕحمەتی خخوای لەسەر بێ وها پێگەشت و نەبایە چۆن داخوازیەکی لە پێشدا داهات بۆیە بەڕاستی، ناتی تا عقلێ هیچ ئینسانێک کە داکە عیشە ڕز وڕرححمەتی خی لەسربێ داخوازی هاتبێت و منداڵ کارێک بێت و خەرکی گەمە و گالتەی منداڵی بوو بێت خۆشەویستان با ئەو کەسانەی کە یەک پرسیار لەو بێ باوەرانە دەکەم کە ڕخنە دەگرن لە زەواجی دایککە عیش پێغمبری خوا. سەڵ الله و علین سەلم. باشە خۆ لە ەردەمی پێغمەری خوادا سەڵ الله و ع عليهلی هی ووسلم کاافەکانی قوڕیش، و منافق كانوا ببا وركان زور لبيغمبر خو خواصال الله عليه وسلم لا بهانه نبون ليلك من دابون بس بهاني كان بدسكوت لان لها لله دابا بيانداكوت اتو ساحري اتو شاعري اتو حاشا اي بيغمبر صل الله عليه وسلم دروزني و موش كان نسبت بولاي بيغمبري خو دا صل الله عليه وسلم ليل بهانه بن ادنا بلكيك دسكوي بوكي لبيغمبري خو صل الله عليه وسلم خۆ لە حاڵکدا لە زعیفترینی ریواایەتەکانیتەریخیشدا نیمانە حاڵەتێک کەتەمار کابێ کافرەکان ڕخنە لە پێغمبەری خوا بگرن سەڵ الله عین سەلم بڵێن ئەتو چۆن ئەی پێغمبەر ئسلام چۆن داوای دەستپاکی و پاکداوێنی و ڕەشت بەرزی و ئەخلاق و ڕەوش دەکەی چۆن لە ولاش داخوازی ئافرەتێک دەکەی کەواتەمەنی لە خوارەوەی تو بێ بەڵام چونکی ئافرەتەکە تەواو پێگەیشت و بوو داکە عیشە ڕزار ڕرححمت خوال لەەربی ئامادەی زەواز بوو و هەروەها داخوازی پێشخۆشی هەبوو لە بەرخاتەوەی کە ژنگەکەی وها بوو ئەو تەمەە تەمەەنێک بوو کە بەڕاستی ئامادەی زەواز و گونجاو و ڕێک و پێێک بووە یک کافر و بێ باوەڕی جارێک لە زاران ئەو ڕخنیان بە مێشتیش دا نەهات کەواتە قیاسکردنی سەردەمی پێغمبری خوااستە اللله عليهاللی هیووسلم بە سەردەمی ئێستا، زۆ زۆر ناالۆژیکی و ناممنتتیقیە، چوننگی هەر شتێک کە ئینسان بڵێ، ئەو شتنەنناڕێکە بەڕاستی دەبێت سێدا نەمەەرزی تێدا بێتە جێ، ئایا مخاللیفی کۆمەلگایە؟ نەخر، ئەگەر مخاللیفی کۆمەلگااو، ئەو سرف و عادات و تەقالی دی ئەو سەردەمی باە بە بێگومان کافرەکان هەموو ڕخنەیان لێدەگرێت. ئایا مخاللیفی شەرع بوو، نەخر، چونکی ئافرەت ئەو داکە عیشە تەواوت پێگەیشتوو بوو،

پێگەیشت و باڵغ و عقل و پێگەیشت و بوو بێت و ئەمادەی زەواز بێ هیچ ڕێگرێکی لەوەیناک ووهروەها هیچ یاسا و قانونێکیش ڕێگری لەو حاڵتەە زواازەی نەکرد بیە بە هیچ شێوازێک ئەدننا ڕیواەتی زائعیفیشمانیەک لە سردەمی پێغمبی خوادا سەڵ الله ع عليهلیوسلب ئەو کافرانی زۆر ڕخنە لە پێغم بەردەگرن سەڵ الله عليهلی وسلم ڕخنەیەکی چوکەشیان لەو حاڵەگررت بێت. ووهروەها ئەوقییاسە و ئەو پێوەرە کە بە سرەردەمی خۆماندا. ئەو بەو شێوازە خەڵکانێکوە زمانیان گررتتووە زۆر قیاسێکی غەڵەتە کە دەڵێن ئەتو ئامادەی کسی خۆت بە نۆساڵەی دەیت بە پێغم بە کەسێک کە تەمەنی 52 ساڵە. بەڕاستی قاسێکی زۆر هەڵەیە و قیاسێکی غەڵەتە چونجی ئەو پێوەری 90 ساڵەی تەمەنی ئێستا یکسەکانی ئێمە لەگەڵ نۆ ساڵەکەی کە داکە عیشە تێیدا بووە. براسي فرقي چې اجازه زوري هي بلکې کابرہ د به حساب افرتې چې بي سالانه او بلکې زیاتريش بکات ودای ک عائشه رزه رحمه الله صرف او زارکه زواجی کړو د پیغمبري خو صلی الله علیه و سلم کبه به ګماني او شجیرخنه نې بلم خوشوستان ایماندارن ب ب عقلې او روي بنين حساب بو او به ته هلسنګانې بکېن نبی ئێمە بەعەقلێکی ئەو ڕۆی ڕخنل لە١500 تا500 سال و پێش بگرین بڵێین خەلکانی سەردەمی پێش و ئەوە بوو هەڵسو کەوتی ئەوان کردووە و بە عقل و تێڕوانینی سەردەمی خۆمان ڕخنە لە ئەوان بگرین. بۆچی؟ چونکی خۆشەویستان هەر کۆمەلگایەك دەبوونەریت و عادات و تەقالیددی خۆی هەیە کۆمەلگای وا هەیە، هەندێک لە عادات و تەقالیدی بەرزی هەیە لەگەڵ کۆمەلگایەکی خوارەوەتر غەڵەتە بە عقلێکی کۆمەلگای سەرەوە و ڕخنە لە کۆمەلگای خوارەوە یان خود بە پێچەوانە ڕخنەکە بگیرێت هەر کۆمەلگای و بەپی دەبوونەریت ووهروەها ئەو حاڵەتی کە لەناو خەڵکدا هەیە ڕخنە لە خەکەکەی دەگیرێت ووە معاممە لە و و هەلس و کەوتەکە لەگەڵ خەکەکە دەکرێت بۆ نمونونە، نمونەکتان ئارز دەکەم ی کە باشتر لە ژنگی ئەو کات و ژینگەی ئێستاش و لە ئەو زەوازە باشتر تێبگەین. خۆشەویستان ئەگەر کوو ئێمە سێدانا ژینگەمان هەبێت. سێدانا پێوەەرمان یعنی قۆناغمان هەبێت کە قۆناغی کۆمەلگایەک زۆر زۆ لە ئاستی سەرەوەدایە بۆ نمونونە ئەگەر ئافرەتەکانی هەتاک و تەمەنی سی ساڵە پێ سالڵه تەواو نەکەن بە هۆی ئەوەی کە، دەرسەکانیان دەخوێنن و دەگەن بە کولیە لەوێ ژاد دکتۆڕژ دێنەوە دوای دکتۆرااوەوە تا دامەزرا و نبن بە هیچ شێوازەگ نان بۆی کە ژیانی هەسرایەت پێک بێنن واتە تەمنێک سی سال و500 ساڵێک دەگەن بە قۆناغا زۆرینی ئافرەتەکان ئەو جاامێر دەکەن. کەواتە، لەلای ئەو کۆمەلگای بەی بۆعار دەچیت ئەگەر کوو ئافرەتێک بێت و لە تەمەنێکیه ساڵن بی ساڵانددان مرد بکات چوننگگی دەبوونەریتەکە بۆ خۆی وها هەڵکەوتو لەنە ئەو کۆمەلگایەدا کە ئافران دەبێ بەوتەمەەنە بگەن و ئەو کۆناغانە تێپڕ بکەن لەسەر ئەساسی دەبوونەریتی ئەو کۆمەلگایە ڕەخنەکان دەگیرێت کۆمەلگایەکی دووەم و لەوی لە خواردر ئەگەرکو و، ئافرەتان عادەت یان لەنا ئەو کۆمەڵگایە داوا بێخوێنەکانیان هەتا کوی ببلۆم بخوێنن. دوازه ساڵێک لە تەمەان خەریکی خوێندن بوون تەەنیان گەویشت بەه ساڵ، هەتااک و بی ساڵ لەو دەروەرانە داخێنەکانیان تاو کرد پێویست بووینناکە بەچن بۆ کولییا دواتر شەاهادەکان بێنەوە ماستری بێننەوە دواتر بگەن بە دکتۆرااو ئەو شاهدانە بێننەوە پێویست بۆ قۆناغنەکە عادەت یانه سال 20 ساڵ، ئەگەر کوو لە عادەتی ئەو کۆمەلگایە بتازێ ئەو کاتی لان با عیب دەگیرێ، وەک بڵین ئافرەتەکە خوێندننی نەکات هەر ئەوەندە عقلڵ و هۆشی پێگەیشت بێ و مێرد بک بێ ئەوەکی خوێنەکەتەوە بکە خلکان عادەتەن ڕخنەی لێدەگرنوه هەروەها بابینە کۆمەلگایەک لەوی لە خواردر کە پێویست بە دکتۆرا ناکە کە پێویست بە ئەوەی ناکە کە شەهادە بەرزەکانی تدا بێننەوە. پێویست بەهشی نەکردو کە خوێندنێکی تێدا هە بێت و دیبلۆمەك وەدەست بهێندرێت. بەڵکو ئەوەی کە پێوەربێ لە ناو کۆمەگایەکدا کە وەکو کۆمەلگای سەردەمی پێغم بەی خوادا سەڵ الله عالم سەلمکە خوێندنێک لە ئەو حاستەدا نەبووە کە ببێتە دەبووەری لەناو کۆمەگایەدا، ئافرەتان ئەوەی کە پێوەبوو بێ عقلڵ و پێگەشتن و تێگەشتنیانە. باڵق ببن ئافرەتەکان ئامادەی ئەو بن کە منداڵ بخەنەوە و عقل و هۆشان ئەودە پێگەیشتی بێت، بۆژیانی هاسرایەتی بشێ پێویستی بۆی نکردو کە بڕۆم بەدوای قۆناغەکانی خوێندنندا. بۆیە هیچ بربەستێک نامێنیتەوە پاژەوەی کە قۆناغەکەی خۆی کە دابوو نریتە لە نکۆمەگادات تێپەڕی کرد ئیدی چاوەڕوانانی قۆناغێکی دیکە بکات وە چاوەڕان بک تەمەنی بچیتە سەرتر. بۆیە لەو کۆمەلگای پێشوودا کۆمەلگای پیغمبەری خوا سەڵ الله وان سەلم ئەو کۆمەلگای سەیەمەکەە کە ئافرەتان تەمەان عقل عقل و باڵغ ب بن، بەو ئەاندازە گەشتن کە یانی هاسرایەتی ئیدارە بکەن بەڕاستی ئەوە ئامادەی زەوازە و پێویست بۆەوەی ناکە کە ئەوەندە تەمەنیتە ئەخیر بێ بۆی کەسێک کە ڕخنل لە سەردەمی پێغمبی خوا دەگری سەڵ الله وان سەلم لە ئەو زەوازە پێغمبری خوااصلڵ الله عليهلی سەلم بە عقلێکی سەردەمی ئێستا بەڕاستی ئەوە قیاسێکی زۆر ناالۆژیکی و نامتیقیە کە لە ئەو حاڵەتی زەوازەی سەردەمەکانی زوو دەیگریت خوش نمونش من زوره که بيشودا پیشو دا لسردمی صلى الله عليه وسلم سلم او نوع الزواجانا کراون که پیغمبری خواه الله عليه وسلم سلم یکم کز نبوه که او حالتای کرد بید بلکو لناو صحابه هر او حالته هر هبوه وقبلین حضرتی عمری کری خطاب هزار رحمتی خواه وما كل ثومي لخو ما ركل وما كل كيبو كتي حزتي علي تەمەنی حەزت عمرەر بۆ خۆی حەزت علی تەمەنی لە خواردر بوو. وا حساب کە بە ئەندازەی چەند ساڵ ئەو کچەشی لە خۆی هەرزۆ زۆر بچوووتر بوو. تقری بە بەراوردێک بە نەوە و باپیرە دەکرێ بەڵام کاتەکە داخوازی دەکات زۆر شتێکی ئاساییە و هیچ کەسێکی ژەڕەخنەی لێ ناگریت. چونگگی ئەوە سەردەمێکی ئەو کاتی هیچ خوێندنێک پێوە نەبووە و بەڵکو بگررا ئەوەی کە پێوەەربوو بێ عقل و هۆش و زەکاوەتی ئافرەتەکە و ئامادەبوون بۆ سرجێی و و باڵغ بوونی ئافرەتەکە تەواو پێوە بوو بۆ ئەوەی کە ژانی هەوسایەتی پێک بێنیت وە هەروەها حەزەتی ئەمە زارڕرححمەتی خی لەسەربی. داوا لە حەزتی ئەوبوو بکردەکە داوا لە حەزی عوسمان دکات کە بچی ئەوەی کە دەرکەوت لێرە لە لەو چن خاڵانەدا ئەو بابەتە بۆمان دەرکەوت کە حەزی پێغم ب، سەڵ الله عليهلین هیوسلم یەکەکم کەسێک نەبووە کە حەڵەتە زەوازی ئەنجام داوە و بەڵکو بگر حەزتیی عەن زارڕ ححمەتی خۆ لە سەر بێ و داخوازی لە ئافرەتی کردووە کە ئەو ئافرەتە حییسابکە بەباپیری خۆ دش. وهر وهاب بقرا حزتي عمر رضا رحمة خويا لسربي كتي خوي حفصه كاشي كاسك دكات كأبو بكر كو تمني زور لسروي دايك حفصيه كدواتر دبيت بخزان بيغمبري صلى الله عليه وسلم و ايمان داران بيش بيغمبري خواص صلى الله عليه وسلم لسردمي زوي او كاتجدا عرف عاده كان فرق هبو كحزتي بابيري بيغمبري خواص صلى الله عليه وسلم عبد المطلب ئەو کاتی کە یاازدە کوڕی هەبوو دەدانە کوڕی هەبوو بۆ دەێمین کوڕی خۆی عەبدله بابی پێغمب، سەڵە اللله ال لە وسلم کە آمامینەی هێنا ڕێک ئەو آمینەیە کە حیساب کە تقریبان بنەوەی خۆی دەشێ یاعنی کۆتا کوڕی خۆی کە لە هەمووان بچووکترا دێمین کوڕی خۆی ئافرەتێک بۆ ئەو دێنی کە ناوی ئامینەیە ئەو ئامینە ئامۆزایەکی دەبێت کە ناوی حالەیە ئامۆای ئامینەی واتە، بووکی خۆی دەبێت. ئەو ئافرەت ەکە تەمەنی چەند بەراورد با عبدول مطلیب مامی با پیری پێغمبرری خوااست لە الله وسلم کە تەمەنی چەند لە واردرا بۆ خۆی داخوازی دەکات و وا خەڵکانیشی زرەخنەی لێناگرن و چونگ لە عرف و عادەتی ئەو کاتدا ئافرەت ئاقل و باڵغ و پێگەشت و تێگەشت و بێ بۆ ژانی هاوسایەتی پێویست بۆەوەی نەکردو کە تەمەێک ڕابێری و تەمەێک تێپڕ بک. بۆیە عبدول مطەلیب، وە چواردانە منداڵی لە ئەو حالەیە بوو کە تەمەنی حساب کە بە باپیری ئەو دەشا، موقبیم و حەمزە و حیجل و سەفە ئەو چوار منداڵە بوون کە لە حالە پەیای بوو. وە لە سەردەمەکانی پێش پێغمبی خخواشدا، سەڵ الله عليه هوسلم. بۆ کۆمەلگای کافرەکانە گەرچک بخشێنین، کۆمەلگای بێباوەڕەکانش ڕێک ئەو حاڵەتە تیدا هەبووە کە ئافرەتێکی تەمەەن زۆر لە خوارەوە، مردی کردووە بە پیاێککە لە زۆر لە خۆی لەستەمەین لەسەرتر بووە وهز خەڵکانی شڕخنە لەو حاڵتەەوە لەو دیاردە نەگرووە چونی دیارەکانی پێشوو لەگەڵ ئاقل و تێگەیشتن و لەگەڵ سەقاافی سەردەمی ئێستا فەرق و جیاوازێکی زۆر هەیە. خۆشەویستان برنامەکەمان ڕاستە و خۆیە هەر کەسێک پرسیارێکی هەیە لە خزمەتدا دەبین. چەند موەتان عز بکەم لە کۆمەلگای بێباوەڕاندا کە لە سەردەمی، خۆیدا ئەو حاڵەتانە هیچ بەڕەخاش تۆمار نەکراون و تەمەنی ئافرەتەکەش زۆر لە خوارەوەی پیاوەکە بووە. سانت ئۆگۆستین یەکێک لە ئەو پیاوانەیە کە زۆر زۆر معتەبەر و باوەڕ پێکراوە لە کنیسا کاتۆلکیەکانەوە و معتەبەرە و قسە لێوەەردەگیرێت و قسەکەشی تاثیرێکی زۆری لە فەرس لەسەر فەرلسفەی غەرب ەیە و هەروەها موەسیریشە لەسەر پرۆستانتەکان، ئەو کابراە، سانت ئۆگستین زەوازی لەگەڵ کچێک دەکات کە ئەو کچەیە تەمەنی دە ساڵە وە کەسی ژێڕەخنەی لێ نەگرتووە. چنگی عقللی ئەو کات و سەردەمی ئەو کات باڵغ بوون و عقل بوون و پێگەشتی ئافرەتەکە پێوەبووە بەڕاستی نک ئەوەی کە ئەو ئافرەت ئیلا دەوێت تەەنێکی زۆر تێ پڕ بک ئەوزاریش و بە کەسێکی بکات کە بۆ خۆی دهوێ. مارگارێت بفۆرت مەلکەی بریتانی، لە حەوت ساڵی مێر دەکات بە پیاوێ کە ناوی جان دیلاپولە لە تەمەێکی حەوت ساڵیدا وە کەسێکیشە ڕەخنە لە ئەو دیارەیە ناگری چونی ئەو بەڕاستی دیارەیەکە لە سەردەمی پێشودا لە ناو خەڵکدا باو بۆ هیچ جێرەخە نەبووە چونکی پێوەرعاقلبوون و باڵغبوون بووە دایکی محەممەدمان لەگەڵا باب فەرمێت

کەچە ماڵێک و خزمەت یانەکەی توانییان بۆ حەز دەکەی دوایاییکە ئاڕان لە زەوە باشن پێ گەن قەزەکەمۆ زیر دەناام بە سا بە سا بە سا بەەر سا زۆر باشە خۆشەویستان لە سەردەمی زوودا بێ باوەڕەکانیش ڕێک ئەو حاڵەتانە نەهابووە وە کەسیژێرەخنەیە لێ نەگرتووە بۆ نموە. رییچاری دوم پاشای بەنابانگی بڕیتانی ئیزابل لای والیوس لە تەمەنی ح ساڵی داخواستوێتی ووه هیچ کەسێکشی ڕخننی لێ نەگرتووە و هەروەها هێنری هەشم لەگەڵ کچێکی شش ساڵان ژانی هاوسایەتی پ دێنی ووه هیچ کەسێکی نێگو بۆ هێنری وای کردووە کەسێکی ڕخنەی لێن نەگرتووە چونی ئەوە پوەەرەکە لە سەردەمی کۆندا بەو شێوازە بوو کە ئافرەتەکە عقل و باڵغ بێت اب كاتیکا امده زواجه دکنه پیغمبر اسلامي معنی فرمونه ام مستر اصلي خوښي به ریزم ام مستعلم یک تشارې کړم کوم خوښي به ریزم والله من چې کوم کجې استوا لګول نه نه نو له تن استوا هغې ته به اوسېږي ایشانه هفته 1 د خور ګاره تلویزیون ګنه خارو بن یانه واتە مێردەکەت گونااحمبار ببێیان زە نابەت بە خۆم بڵێ انشااءله بە سەر ساوان ئات دەکەم بە سەر ساوان خوشکی بەڕێزی خوشکی بەڕێزی خۆشەویستان بۆکو عارزمکردن ئەو حاڵەتانێک لە سەردەمی زودا هەبوونە نابمە بە عاقی ئەو سەردەما لێدوانیان لەسەر بکەین وقییایان بکەین ئەوە تا لە سەردەمانانی پێشوددا. حالڵەتان زررببوون و هیچ سێکی خنی لێ نەگرتووە. باشە بێ باوە ڕەکانبوونیایە ڕخنەی لەو حڵانی پێشوو بگرن بۆ پنجە لەسەر حالاڵی پێغم بری خوادا دنین سەڵ الله عليهی هیوسلم. ئەوە خۆل لە چاوی ئیمانداران کردنە بەڕاستی ئەوە خیانەتکردن لەو مێژوەیەکی کە ئەو حڵەتانەی زۆر زۆر تێدا هەبووە کە هیچ ێکشانجی ڕخنە نەبوون و کەسێکیش لە مێژودا ڕخنەی لەو حالاڵانەدا نەگە ڕاوەتەوە کەس باسی لە حڵانە نەکردووە. و هەر سەردەمی پێغمبری خ خوشسەل اللله عن سەلمم بێ باوەڕەکان ئەوان لە پێغمبی خواسەل اللله عالین سەلم بڕەخنا ورنەگرتووە. ئێمە حڵتێکمان دا ئێڕتون مععاریفی کسۆولکیەکان هەیە ئەو بابەتێک لێردا کە باسیێ دکاەوەلو و ئێمە وەکو ئدار باوەڕمان پێینە بەڵام وەکوو باوەڕی فەلەکان وەکو باوەڕی کسۆلیکیەکان ئێمە باسی لێ دەکەین کە باس لێدەک لەێودا دەڵێ مەریە حز مەریم ڕااو ڕحمەەت خۆی لە سربێت مەنی ٢ سال بوو کە مردی بە پیاوێکی بەناوی یوسف کرد کە تەمەنی و 90 سالڵ بوو. خۆ لەلای ئێما ئەوش شتەمەخبوو نیە و هەر مردی بە هیچ کەسێک نەکردووە. وه مەریم ڕا و ڕحمەەت خو لە سەر ب ئافرەتێکی پاکداوێن بووە و لە هەموو تەمەنی خۆیا تا و فتیکرد مردی بە کەس نەکرد. بەڵام لە بیر و باوەڕیواندا کە لەلایەنی مەسیحیەکان و فەلەکان کە ئەو بابەتە باس لێ دەکرێ، بەرەخنە لەسەر ئیسلامی بگرن لەولی خێر درک لە چاوی ئێمەدا بینداسو لە چاوی خۆتاندا نەبین یعنی بە بێگومانی ئەوە بابەتێک بووە کەم لەلایانی هەموو کۆمەلگایەکانی پێشوودا شتێکی معتەڕف بووە وە شتێک بووە کە جێگای ڕخنەگرتن نەبووە لە وڵاتی ئەمریکاشدا حاڵەتی وهها هەبووە کە تا ئێستاش هیچ بێ باوەڕێک باس لە و حاڵەتانە ناکات. زۆر زر لە خ خوارەوەی تەمەنی داکە ئایش بوون زارح خخواال لەسەر بێ. لە خوارەوەی تەمەی ئەویش هێشتا منداڵیان پیدا بووە. ئەی خۆ کەسیش باسی لێ ناکە بۆە چوونی پەیوەی بە عرف و عادەت و تەقالیددی ناو کۆ مەلگای و هەیە، ئێستا لە وڵاتی ئەمریکادا لێ بدەن بۆ خۆتان ئیماندارن، وەرن سچێکی بکەن لە گۆگلیدا بۆی بگەڕێن کە ئافرەتێکمان هەیە بە ناوی لینا میدی نا. تەمەنی 5 سا و حوت مانگو و 21 ڕۆژ بوو، کە لەو تەمەنی 5 سال و حهێش هشتا نە بۆ ساڵ منداڵێکی پیدا بوو، کوڕێکی پدا بوو بەنەوی زڕار. ئەوەش لە وڵاتی ئەمریکادا ڕوویداوە،واە ئەو ئافرەتە چوننگی لە تەمەنی سێ ساڵی داعادەی بوو، هەر گەشەکردنی ئەو ئافرەتە بە شێوازێکی زۆر سەرنجڕاکێش بوو و فەقیە بۆ لەگەڵ ئافرەتەکانی دیکە دواتر، سرجایشی کردووە ووە ژانی هەسرایەتشی پێێناوە و منداڵیشی پ پیدادا بووە بەر لەوەی کە تەمەنیشی ببێت بە ش ساڵی چونی ئێستا ئەو شش ساڵی کە ئێمە باسی لێدەکەین نابێت و حیسابی منداڵێکی ش ساڵانی ئێرانی بۆ بکەیت. بەڵکو و دەبێت حسابی ئافرەتێکیه ساڵ 90 ساڵی بۆ بکەی کە چۆن پێگەشتوە ئەو ئافرەت هەش با بە تەمەەن ئەو ها بچووک بێ بەڵام وههاال لە ڕوانگەی جەستەیەوە پێگەشتووە کە ئامادەی ژانی هاوسایەتیە. کە تەمەەنەکەشی بچووکە بە ساڵەکان. کەواتە ئیمانداران بوومان دەردەکەوی کە تەمەەن پێوەەر نییە. ئەوەی کە ئەوەی کە پێوەرەعاقلبوون و باڵبوون و پێگەشتی ئافرەتەکەیە. بەڵێ پەیوەندێکمان لەگەڵا. زۆر باشە. بە نسمەتتی پرسیاری دایکی مححەممەد. بابتي سبحان ربي الأعلى وبحمده ينخذ سبحان ربي العظيم وبحمده كاللكاتي السزدو لكاتي ركودا أو ذكرانة دخوين درين واتا ينسيا كاتا سبحان ربي الأعلى وبحمده سيزاران مكروها كم تربيلي سنة وآية وكو صلى الله عليه وسلم سيزارك توابك أو زار سرها واتاشي أويا سبحانه باكو بيغردي بۆ پەروەدیگاری خۆم ڕبی بۆ پەروەردگاری خۆم کە چۆنە پەرردگاری خۆم بڵند مەرتبەیە پلو پایە و مەقامتی ئەو پەروەرددیگارە بڵندە واتە لەو کاتیدا کە ئەتوو بڵندترین و باعیزەترین شوێنی خۆت لەسەر ڕووی زەویداددنەی ئەو کاتی گەورەی و بە دەسەڵاتی ڕبولعاالیننی خۆشت ڕاددەگێنی ئەو کاتێک کە زەلیلی ئینسان چااکتر دەستسپێت لە حوزوری باری تاعاال دا واتە سێزاران دڵی پاکو و بێگەردی بۆ پەروەیگاری خۆم کە بڵند مرتبەیە، پاکو و بێگەردی بۆ پەروەردیگاری خۆم کە بڵند مەرتبە پلو پایەی لە سەرەیە ووهروەها وبی حەمدی هی وە بە حەمد و سپاس و ستایشی ئەو مەژغۆڵم. لە کاتەکە دەچی ڕکویش صبحبحانە ڕبی لە العظیمی وبیحەمدی سێزاران سونەتەوەکو پیغمبری خواصل الله و عليهلیهوسلم سێزارەکە فەرموویەتی. کە ئەوەش هەرڕێک وەکو ئەوەی پێشوایە فقط لە عظیمدافقی هەیە واتە پاکو و بێگەردی بۆ پەرورددیگاری خۆم کە گەورەیە ئەو پەروەدیگارەی من وە بەەمد و سپاس و ستایشی ئەو مەژهۆڵم سێ زاران بەو شێوازە زیکرەکە دەکرێ. سەمی ع الله هولیمان حەمیداش بە واتایەکەخوای پەروەدیگار گوێی لە دەنگی ئەو کەسە بووە کە هەەموو سپاس سوستایشی کردووە و لی قبولڵ کردووە. ی لە دەنگی ئەو کەسە بووەوەلی قبول کردووە ئەو کەسیکە هەەم و سپاس و ستایشی خوا دەکە ڕە بەە لەکل حەمد ئێمەش لە دواتر داد جا دەڵین ئەی پەر وەردگارە هەر حەمد و سپاس و ستایش تایبەتی تۆیە. بەنسەتی پرسیاری خوشکێکمانداکی نەبیل، ئەو کاتی کە مردەکەی دێتەوە لە دەوامە لە هەر حاڵەتێک هەیە، بێگومان ئافرەت پێویستە لەو حاڵەتانەدا زۆر وشاری خۆی بێبوو مۆسەلەی سرجیی هندێک لە خوشکان پنا بخارە بولعالممین خۆیان دەگرنەوە لەوەی کە سرجەی لەگەڵ پیاوەکەی خۆیان بکەن بەبوونێشەوە پیاوەکەی خۆیان لەیانعادجزز دەبێ دواتر ناخۆشی دەکەویتەما بینیان شەتان دەکەویتەما بەیان وە بگرە پیاوەکە دڵی لەوانەیە ساار بێت بەنسسبەتی ئەو ئافرەتە. بۆیە بەڕاستی ئەو حاڵەتە دەبێ ئافرەتە گونای کە بییر ئو حالڵە خۆ لێ بپارێزن چونکی پێغمبی خوادە فەرمی صلڵ الله عليهلی هیوسلم هەر پیاوێک داوای سرجایی لە خێزانەکەی کرد کە خێزانەکەی رجەی لەگەڵ بکات ف ئەبەت لاعنت هەل مەلاائك و حتا توصح ئەوە بە بێگومانی مەلایکەکان لاعنت لەو ئافرەتە دەکەن کە نەیهێشت و پاوەکەی سرجەی لەگەڵ بکات حتاکو بەرە بیان دادێتەوە صبيحة خان لقالماني باب فرميه فرمخشكي بيرزم سلام عليكم اناو سان كان اريم يا خان باب فرميه وقت شکێتە پرسیارەکە دوبارە بکەوە پرسیارەکەت دوبارە بکی خشکی بەڕێزم بەێ بەێ انشاءالله وڵام دەدەینەوە زۆر باشە زۆر باشه بە سەر سااو بە سەر سااو انشالله وڵام دەدەینەوە بۆیە خوشکەکان ئاگاداری ئەو حاڵەتە بن یەکێک لە ئەوگونااخەکە بیرانە ئەوەیە کە ڕێگری لە هاوسری خۆت بکەی کە سرجەییت لەگەڵ بکات بۆە انشاء الله وەکوو ئەو ئافرەتانەی سەردەمی پێغمبەری استاصل الله و عليهلی هی وسلم کە دەیگەنەوە ئافرەتێک زیلکێکی هاکەزایی لە بەر کرد بوو گوتیان باشە بۆ ئەو هایبوو پۆشتێکیها باششت نەکردوە بەرخۆت. گووەتی وڵاحی ئەمن خدەست ووا لە ناو ئیش دایدە ترسم مێردەکەم بگەڕێتەوە لەجیهااتدا حەزی لە سرجایی بێتەوە من نتوانم زووی ستتیابێ ئەمرەکەی بکەم و تووشی گنااح و تاوان بم پنا بخۆی پروەگار. بۆیە خوشکان انشاء الله ئەو بابە ئاگاتان لە خۆتان بێگونااحی کەبیرەیە و دەبێتە سببەبی دڵ ساردی مابی ژانی هاوسەرایەتی و پنا بخوااربلعااللممین پیاوەکە لە ئافرەت بڕنجێ دواتر بە ئافرەتی بێگانە نااعیلا. نیازازی خۆی و حازەتی خۆی نیاز تووشی ئەوە دەبێت کە جێ بەەجێ بک ئەو کاچی گونااخەکان بۆ ئافرەتەکە دەگەڕێنەوە بێ بەڵێ فەرمن عیک سەلا ڕخولا بەرکات خوشی بەەرێەرڵ جێکەوە بۆ نێژەکانیکات هۆشی لەسەر خۆی هەیەێک ما ئ ئێوە وا ئێوە وااز بە کە پاکیێتی ڕ بگرن تا ئەو ئەاندازەی تواناتان هەیە پاک خاوێنەکەی کەڕانگررت ئەو جارەی بە سەر داواندن بۆ ڕکوور بۆ سوزدە دەتوانی نێژەکان بکات بۆ نموە. بۆ نمونە کاتێککە بالا بەێ کاتێک کە دەس بۆ سوزدە بۆ ڕکوەکان بۆ سوزدەکان سەر زیاتر دا بنوێنی خودی دای بکەش نابێت بە کێشە مادام کە پاک بێ ئەگەر کو پاکیش نبێم حولڵی ئەوەی بکەینشاءله کە پااکێتی بپارێزنچەنددی تواناتان هەبوو لای کللیف الله نفسن اللا وسعها خوا گەورە تەکلیفی ما لای تااق ناکە انشاءله بله بابتی دست مان که من ماوا خان خوشکی برز من باسی کرد خوشکی برزم اما که هزار و اما لسر مذهبی یعنی يعني دین اسلام من بوحاتو نزیگ با 1200 قصور سالة که لسر مذهبی امام شافعين و با پی او د روانین په قران او فرمدکان پیغمبري خواص صلى الله عليه وسلم ټکمي شريعتو حلال وحرام مکان مان له قران او فرمدکان په واسطه عالمي شي او هاګوري وکوي امام شافعي ور دګرین ځکه امام شافعي رضا ورحمت الله عليه سره به د فرمه د سنجه له پیاو د شكيت په بلګه قران یان خود بڵێم پیاو لە ئافرەت دەشکێت بە پێچەوانە هەردووکلا چونکی خۆی پوردگار دە فەرمی ئەو لامەست ومون نیساە. ئەگەر هات و دەستان وە ئافرەتەکان کەوت یان خود ئافرەتەکە دەستیوە پیاو دەکەوی. ئەو کاتەکە وازی بە دەستێشەل بگیرێتەوە ووا دەستنوێژەکەی هەردووکلا دەشکێت. ئیدی یاعتیبار بوو ئەوە ناکرێ کە بڵێ بەعممدی نەبووە نەن نبووە. یددی ئەو پردا خێکم نوێدا لە کاتی دەست بێ کەوتن و ئەوانەدا یان بڵێ لەگەڵ شاهت نەبووە ئەوانەهزی ئەتیباری پێناکرێت چونی پێست بۆ پێس بکەوی ئەساسەکەی لێرەدای و هەروووکو چۆن لە فرەرموندەکانی پێغمبری خۆشدا سڵ الله عليهلی هێنسەلم بۆمانشی کراوەتەوە. خۆشەویستن لە کۆتایی بررنمەکەدا نتیجەیەک لە بابەتەکەمان وەردەگرین کە ئەو بابەتەی دایک عیش ڕزە و رححمەتی خی لەسەر بێت کە بابەتێکە، کە زۆر لۆژیکی و منطقیە چنگی لە عقلی ئەو کاتیدا لە سەردەمی ئەو کاتیدا ئافرەتێک کە ئاقل و باڵق بێ پێگەیشت و بێ و تێگەیشت و بێ و ئامادەی ژانی هاوسری بێت بە بێگوومی ئامادەی زەوازە و هیچ جێ رەخنە نییە و ئەگەر جێ رەخنەش باە داواکاری و ئەگە جێ رەخنە باە کافرەکان بێگومان ئەو ڕخنیان دەگرت و ئەگەر کو و لاشەی دایک کە عیشە ئامادەی زەوازنە بایە، بێگومانی نە ئامادەی شەڕیحود دەبوو نە ئامادەی شەڕی بەدردەبوو و هەروەها نەداخوازیکیشی دەهات داکە ئائیش ڕەو ححمەتی خی لەسەر بێ کە هەمووی ئەوانە بەڵگەنە لەسەر ئەوەی کە داکە عیش ڕزەاو ححمەتی خای لەسەر بێ تەمەەنەکەی کە دەڵێن نوۆساالە بووە هەر لە ڕووی جستەوە تەواو پێگەیشتو بووە، و تەواو تێگەشتی بووە و عاقل و باڵغ بووە و فقط لە ڕانگەی تەمەەنەوە، ئەو یشکالای دەکەوی تەسریێ دەناخۆ لە ڕوانگەی لا ش، وەکو ئافرەت هێژدە 90زە بی ساڵانەی ئێستا معمەلەی لەسەر دەکرێت و ل دوای لەسەر دەکرێت پروردگار خير به هم لايكمن بكه عاقبتيم خير بكه خير و ذكر و قران خنو تاتي او مانگ پیروز اماده بكات بو منغي رمضان اقول قولي هذا واستغفر الله لي ولكم و المسلمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين